باس لە بابەتێکی زۆر گرنگەکەین، زۆر کات لە وەرزی سەرمایە هەندێک کەسێ پێستی وشکە بێتەوە. تۆ تا چەند هەست بە واکی لەم وەرزانە تۆزێک پێست وشک بێ؟ من خۆم زۆر بۆ شێوازم، جا من یەکێکم لەوانەی کە پێستم زۆر زۆر هەستیار و حەساسە، ینی بە زۆر بابەت تێکەچێ، اینجا بە تایبەت لەم وەرزەیە هەستەکەم پێستم زۆر وشکە بێ. من خاوەنی ناشرینترین نینۆکی جیهانم. هینیشە ئا ئەمانەم بەردەوام هەستەکەم توێژاڵێکی لێ بێتەوە. ینی زۆر جاراوە کەم هەوە. ئەوە ئاری زۆر بیستوماناڵن، ئەوە هەندێک کات کەمی ڤیتامین سی و ئەم بابەتانەیەوە لە زین وایە پزیشکەکەمان پرسیوە نییە؟ وەرزەکانیشەوە نییە، لە هەندێک وەرز زیاترم، بە تایبەتی لە زستانە ئەمەم زۆر زیاترە. زیاتر هەڵەیە ئەگەم لێ، ینی ئەوە زۆر. اینجا کەواتە بە گشتی لەسەر هۆکارەکانی وشکبوونەوەی پێست قساکەین. با بزانین بە تەنها وەرز گۆڕین و وەرزە ساردەکان هۆکارە بۆی کە پێستەکە وشک بێ، یاخود چ هۆکارێکی تر هەیە؟ هەروە باسی هەوکردنی چەوری ڕژێنەکانی پێستیش بکەین، بزانین ئەم هەوکردنە بەهۆی چییەوە ڕوو ئەیات و هەروەها هەندێک کاتیش ئەو هەندێک باسیەوە بکەم کەرەسە پاکەرەوەکان بە تایبەت کە خانمان زۆر بەکاریێنن، یان ئاری زۆر کات خانم هەیە بە جۆرێک لە ئەو بابەتی کە ئەو زاهی بە کوردێکی کە قاپەکانی پێشوات ماوەیەک بە جۆرێک ڕاهاتوە کە ئەی گۆڕێ بۆ جۆرێکتر، هەستەکە پێستی دەستی ئەگۆڕێت، وشکە بێت، پێست هەڵایە. با بزانین ئەمانە تا چەند کاریگەری هەیە. اینجا بۆی کە بە چڕوپڕی لەسەر ئەم بابەتە زانیاری وەرگین، ئەمڕۆ زۆر بە خۆشحاڵی میوانداری بەڕێز دکتۆر نیاز ئەحمەدمان کردو کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاری. بەیانی باش دکتۆرە، زۆر بەخێر بێیت سەرچاوە. فەرموو. خێر بێ یاخوا. سپاس. خێر بێ دکتۆر گیان. زۆر بەیانی باش. بەیانی بەڕێز. بەخێر بێ دکتۆرە گیان. باسی زۆر شتمان کرد، نازانم من لە زستانانا سەرم پەنجانە مەستەکەم توێخێک هەڵەیە. ئەم باسی مەسەلەن هەندێک بابەتی پاککەرەوە ئەم بابەتانەی کرد. هەر بەگشتی زستان پەیوەندی بە پێستەوە هەیە، ینی پێست لە وەرزی زستانە هەستیارترە بێ، گۆڕانکاری بەسەرایەت؟ بەڵێ بێگومان، پێست لەبەرەوەی ئەو بەشەیە کە لە دەرەوەیە، هەموو گۆڕانکاریەکی و هەموو کاریگەریکی دەرەوە ڕاستەخۆ کاریگەریە بێ لەسەر پێست. لە وەرزی زستانە وەگەزانین کەش و هەوا ساردە، ئەو ساردیە خۆی وا لە پێست ئەکا کە وشک ببێتەوە، هەر ساردێکە خۆی. هۆکارێکی تریش لە ناوماڵە وەک ئەزانین گەرمی بەکارەهێنرێت، چ گەرمی کارەبا بێ چ گەرمی ئاگر بێ، هەردووکی جارێکی کە وا ئەکا کە شێ لە هەوایە کەم بێتەوە، کەواتە پێست بەمەش جارێک کە وشکە بێتەوە. ئینجا بەکارهێنانی ئاوی زۆر سارد و هەردووکی زۆر گەرمیش هەردووکی وا لێ ئەکا کە پێستەکە وشک بێتەوە، چونکە زۆر جار لەوانەیە خەڵک لە زستانە ئاوێکی سارد بەکار بێنێ، لەوانەیە مۆختێ ئاوی گەرمی دەست نەکەوێ، ئەو ئاوە ساردەش ئەزێتی پێستەکەی وشکی ئەکات و خۆی ئاوی زۆر تەڕی زۆر بۆ پێست وشکی ئەکاتەوە، خۆ گەر ئاوەکەش زۆر سارد بێ ئەوەیان خراپترە. خراپترە. باشە دکتۆرە، بەپێی جۆری پێستەکان ئەمە گۆڕانکاری بەسەرا نایە؟ هەندێک کەسێ پێستی وشکە، پێستی چەوریان نۆرمەڵە، پێستیان نە چەورە نە وشکە، ئەمانە هیچ کاریگەری نییە لەوەی کە بڵێی ئیتر لەم وەرزە ساردە ئەو هۆکاری یاریدەدەرانی کە بەڕێزیشت باست لێوە کرد زیاتری کا حاڵەتەکە لەسەری؟ بەڵێ بێگومان، چونکە ئەو پێستانەی کە وشکن خۆیان بە تەبیعەت پێستەکە وشکە، لە زستانە پێستەکەیان زیاتر وشکە بێتەوە، هەر لە سەرەتای زستانە یەکسەر وشکی پێوە دیارە بێت، پێستەکە وەکو کاژێکی سپی هەڵ ئەیات، سوورە بێتەوە ئەخورێت، ئەگەر شتەکە زیاتر ببێت لەوانەیە وەکو شەق شەق ببێ، ناڕەحەتی زۆر بۆ دروست ئەکات. ئەوانەی کە پێستیشیان مامناوەندیە، نە چەورە نە وشکە، ئەوانەش دووچاری وشکبوونەوەیەکی کەم هەر ئەبن، تەنانەت پێستە چەورەکانیش. زۆر جار لە پێستە چەورەکانە ئەڵێ خۆ من پێستم چەورە، بەڵام دووچاری هەنێ حاڵەتی لەوانەیە ناڕەحەتیش ببێ، ئەو شوێنانەی بە دەرەوەی هەر تووشی وشکبوونەوە ئەبێت. باشە کەسێک ئەڵێ پێستم وشکە یان پێستم چەورە، مەرجە ئیتر پێستی هەموو جەستەی بە هەمان شێواز بێت؟ چونکە من خۆم یەکێکم لەوانەی هەستەکەم پێستی دەموچاوم چەورە، بەڵام زۆر کات دەست و ئەوانەم وشکە، یانی ئەگۆڕێت ئەمە لە بەشێکی جەستەوە بۆ بەشێکی تر؟ بێگومان ئەگۆڕێت، چونکە چەورێ ڕژێنەکان دابەشبوونی هەمووی وەکو یەکتری نیە لە لەشا، ئەنی ئەبینی هەنێ کەس دەموچاو، شان، پشت، سنگ ئەمانە زیاتر چەور ئەبێ، بەڵام دەست و قاچ ئەمانە زیاتر بەلای بڵین کەمتر چەوری تایە، چەوری ڕژێنەکان عەدەدەکەی کەمترە، کە لەبەر ئەوە ئەتوانین بڵین ئەو چەورەی نێ وشک ئەبێ. هەنێک کەسەیە پێستی دەست و قاچی هەر وشکی تەواوە. بەڵام دەم و چاوی نەخێر چەورە یا پشتی سنگی ئەوانەی چەورە. باشە بە ڕەنگی پێستیش نییە وانییە؟ بڵێین ئەمە کەسێک بۆرە چوزانم کەسێک سپییە کەسێک تۆزێ ئەسمەرە بڵێی بۆ بەرگەگرتنی بەرامبەر بە نەخۆشیەکانی پێست باشترە؟ بۆ چەوری وەکو یەکتریە بەڵام بۆ بەعزێ حاڵەت بۆ نمونە وەکو بۆ پەڵە لە پێستی سپی و بڵین تۆخە ئەویان جیاوازی هەیە لە خاڵ دروستکردنا لەمانەیە جیاوازیە بۆ ڕەنگەکە ئەگینە بۆ چەوری باش هیچ جیاوازێکی باشە لە وێنەکانی شادیارە دکتۆر ئەم سەر نازم چی پێڵەن ئێسقانەکان ئەم سەر ئێسقانانە یان زۆر جار ئەم ئانیشکی ئانیشکانە سەر ئەژنۆکان یان لە بنی پێ زۆر بنی پێ تقریبی لای پێ تۆپەڵێکی خڕێ نازانم چیە بە هەستەکی ئەمانە توێژاڵێک ئەگرن ئەوە پەیوەندی بە چیەوە هەیە دکتۆر؟ ئەمە وشکبوونەوەی پێستەکەیە. وشکبوونەوەی پێستە. وشکبوونەوەی پێستەکە لەم شوێنانەیە ئەمانە زیاتر بەرکەوتەیان هەیە چونکە تاکو زەختی لەسەر بێ بەرکەوتەی لەسەر بێ زیاتر بڵین تووشی وشک بوونەوە ئەبێ هەنێ شوێنیش پێستەکەی تەنکترێکە وەک لە شوێنێکی کە بۆ نمونە ئەوە ئەمە بیرمان نەچێ هەنێ نەخۆشیە بۆ نمونە وەکو سەدەفیە زیاتر لەسەری ئەو جومگانەیە پەیا ئەبێ بۆ نمونە ئانیشک ئەژنۆ ئەوانەی کە باسی کرد. یانی گەر کەسێک ئەمانەی تیا ڕوویا زوو پشکنین بکا چونکە پێچێ سەدەف بێ شتی تر نەبێ وانیە؟ بێگومان ئەبێ پشکنینی بۆ بکرێ بزانین سەدەفیە یان تەنها وشک بوونەوەیەکی ئاساییە. زۆر باشە دکتۆر بۆچی زۆر کات هەندێک کەس هەیە کە گەشتەکا لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر ڕاستەوخۆ باس لە هەندێک بابەتە کە ئەڵێ پێستم گۆڕانکاری بەسەرا هاتووە قژم بۆ نمونە وەکو خۆی نەماوە پێش وەکو پێشتر جوان ناوەستێ ئەمانە چ کاریگەریەکی هەیە بۆ نمونە لە شوێنەکەەوە کاچی بۆ شوێنێکی تر بۆچی کاریگەریەکەی زۆر کات بە پێست و قژ و ئەم بابەتانەیە دەرەکەوێت ژینگە گۆڕین کاریگەریە لەسەر ئەم بابەتە؟ ئەمەیان گۆڕانی ژینگەکەیە. تۆ لە ئاووهەوایەکا ڕاهاتووە پێستت، قژت، تەنانەت نینۆکیش، تۆ لە پڕێکا ئەچیتە ئاووهەوایەکی ترەوە. بۆ نموونە لای ئێمە شێ کەمە. تۆ بڵێن ئەچی بۆ تورکیا، لەوێ وڵاتێکە بڵێین ئاوی زۆرە، خۆشە حەزە لێ ئەچیتە سەر بەحر شەی زۆرە لەبەرئەوە گۆڕانکاری دروستە بێ تەنانەت ئەڵێ کە ئەچینە ئەو شوێنانە قژمان وەکو ئێستە نیە ئەڵێ چونکە شێی هەیە ئەو نەرمی قژەکە وەک خۆمان ئەزانین گەر شێی هەبێ قژەکە لەوانەیە گۆڕانکاریی بەسەرا بێ بەو جۆرەی کە ڕێکی خستووە لەوانەیە وا بۆی دەرنەچێتەوە لەبەرئەوە گۆڕانی کەش و هەواکەیە کە ئەو گۆڕانکاریە دروستەکە ئەمە بێجگە لەوەی زۆر جار کە خەڵک سەفەرەکە زۆر ئەچێتە دەرەوە هەتاو زۆر لێی ئەیا ئەوەش خۆی کاریگەرێکی خراپی هەیە لەسەر پێست لەسەر قژ. بە گشتی ئەوانەی کە لە زستانا کاریگەری هەیە لەسەر پێست زیاتر هەندێک ناوچەمان باس کرد کە ڕووبەڕووی بێتەوە شوێنی تر هەیە بۆ نمونە لە زستانا زۆر کاریگەری گۆڕانی ئەم وەرزەی لەسەر بێ لە پێست؟ بەڵێ لە پێستا وەک وتمان وشکبوونەوە دروست دەبێ لە ئەنجامی ئەم وشکبوونەوەیە چەوری ڕژێنەکان زیاتر چەوری دەرەکەن ئازا ئەبێ بۆ بۆ ئەوەی تەعویزی ئەو وشکبوونەوەی تەبەقەی سەرەوەی پێست بە لەبەرئەوە ئەبینین زۆر جار لە زستانا ئەڵێ زیپکەکانم زیایی کردووە یا جۆرێ بڵێین حاڵەتمان هەیە کە کە پێڵێن seborrheic dermatitis واتە چەوری ڕژێنەکان چەوری زۆر دەرەکا لە شان پشت سنگ ئەڵێ خوروم بۆ پەیا ئەبێ یان لە سەرا کڕێش دروست ئەبێ لەوانەیە زۆر لە گەنجەکان لە وەرزی زستانە ئەبینی سەریان کڕێش پەیا ئەکا خورو پەیا ئەکا ئەمە لە ئەنجامی ئەوەی چەوری ڕژێنەکان چەوری زۆر دەرەیە. ئەمە ئەوانەی کە لە دەرەوەن یانی هەستەکەی خۆر بەرێکەوێ یان ڕووناکی بەرێکەوێ بەڵام خۆ ئێستا لە پیاوانە حاڵەتێک هەیە زۆر زۆرە خۆ گۆرەویش لە پێکا کە گۆرەویەکەی دانێ سەیرەکا بینی با بڵێن پەنجەکانی توێژخاڵێکی سپی پێڵن توێژاڵێکی سپی بە تایبەتی بینی پەنجە بینی پەنجە بچوکەکان ئەوە چییە دکتۆر ئەوەیان کەڕوە کەڕوە ئەوەیان کەڕوە کەڕوو خۆی عادەتی کێ لە شوێنی گەرم و شەیارا گەشە ئەکات ئینجا بینی پەنجەکان بە تایبەتی بینی پەنجە بچوکەکە و تەنیشتەکەی بۆشاییەکی تیایە تۆزێ تەڕی تیایە ئەمێنێتەوە. ڕاستە بەتایبەتی لەواتە لە حاڵەتی دەست نوێژ و بەڵێ بەڵێ تەڕی جوان وشکی نەکردۆتەوە. ڕاستە. ئینجا وەک ئەزانی پیاوانیش زۆربەی زۆریان لە بەیانەوە تا ئێوارە گۆری و قونەرەیان لە پیایە ئەویش ناوەندێکی گەرمە تەڕێکی تیا ماوەتەوە لۆ لەبەرئەوە ئەبێ بە شوێنێکی باش بۆ کەڕوو کەڕۆکە تیایە گەورە ئەبێ ئەو حاڵەتە زۆر و زۆر ئەبێ. ئەم کەڕوە ئەگوێزرێتەوە دکتۆرە؟ بەڵێ ئەگوێزرێتەوە لەو کەسەیا خۆی زیا ئەکا. بۆ خەڵکی کەش ئەگوێزرێتەوە. باشە لە ئەم وەرزەیە بۆ نمونە جگە لە وشک بوونەوەی پێست چ گرفتێکی تر هەیە کە ڕووبەڕووی پێست بێتەوە بۆ نمونە هەندێک نەخۆشی پێست هەیە. ئەرتیکاریە و کۆمەڵێک بابەتی تر هەیە کە تووشی پێستە بێ و لە کەسەکانا هەیە، ئەشێت بڵێی وەرزی سەرما و وەرزی زستان هۆکارێک یاریدەدەر بێت بۆی تووشبوون دیسان لەم کەسەیا ڕووباتەوە ئیتر ئەگزیما بێ هەر بابەتێکی تر بێ؟ بەڵێ هەنێ نەخۆشی مانێ خۆیان حەزیان لە زستانە لە زستانە زیاتر ئەبێ یا هەنێ وەک ئەگزیما وەک سەدەفیە وەک نەخۆشی بڵین گوڵی پێڵێن ڕۆزێش یا گوڵی گوڵاڵە سوورە هەردووکی پێ ئەوترێ. ئەمانە بنەبڕ نابێت بڵین ئەگزیما سەدەفیە بەڵام یەت و ئەڕوا جارجار یەت جارجار باش ئەبێت طبعا بە عیلاج و ئەمانە بەڵام لە زستانە زیاتر سەر هەڵ ئەیاتەوە ئەو حاڵەتەوە حاڵەتێکی ترمانێک کە پێی ئەڵێن ئەرتیکاریا بە سەرما ئەو کەسە کە سەرما شوێنێکی سەر دەبێ تووشی لیر ئەبێ ئەم حاڵەتەشمان هەیە. واتە سەرماش هۆکارە بۆ مانە. بەڵێ بەڵێ. واتە لیر و ئەرتیکاریە یەکە دکتۆر یان ناوەکانیان؟ ئێمە بە کوردی پێ ئەڵێین لیر. بەڵێ بەڵێ ئەوەی ئاوا پارچەیەک بەرز ئەبێت و سوور ئەبێتەوە بچووک گەورە لە هەموو شوێنێکا بۆی ئەبێ. بەڵێ ئەوە ئەرتیکاریە پێ باشە ئەو جلوبەرگ و بابەتانەی کە ئەپۆشرێت ئەبێ چۆن لەبەر بکرێت چۆن بشۆردرێت تێکەڵی کەسی ترەکرێ ئەگوازرێتەوە ناگوازرێتەوە؟ یانی بۆ کەڕۆکەی پێشووتریش یانی بە هەمان شێوە. مەبەستی ئەرتیکاریاکەیە بەڵێ ئەرتیکاریا ناگوێزێتەوە بە جل نە ئەرتیکاریا نە ئەگزیما نە سەدەفیە هیچیان بە جلوبەرگ ناگوێزرێنەوە. بەس کەڕوو ئەگوێزرێتەوە دکتۆر. بەس کەڕوو زۆر باش. دکتۆر تەمەن بۆی هەیە؟ یانی پێ ئەو نەخۆشیانەی کە بەهۆی سەرماوە تووشی پێستە بێت لە مناڵێکا لەگەڵ کەسێکی گەورە جیاوازی هەیە یان جیاوازیان نیە؟ تەمەن بۆی هەیە؟ بەڵێ خۆی هەنێ نەخۆشی هەیە تەمەنەکان جیاواز هەیە بۆ نمونە لە ئەکزیمایە لە مناڵە بە شێوازێک دەرئەچێ ینی شوێنەکانی جیاوازترێکە وەک لەوەی لە گەورەیە ئینجا لە پیریشا جیاوازە بەڵام تەمەنی پیر لە تەمەنی سەروو 60 و حەفتاوە بە تەبیعەت پێست خۆی وشکەبێتەوە هەر هی تەمەنە جا ئەگەر لە زستانا بێ ئەوە هەر زۆر خراپترە کە جا لای ئێمەش زۆربەی کەس بە تایبەتی بە تەمەنەکان کاتێک کە خۆیان ئەشۆن لفکەیەکی زبر بەکار ئەهێنن ئەوەنەی تر پێستەکەیان وشکەکاتەوە. باشە دکتۆرە وەڵا با باسێک لە هەندێک بابەت بکەین کە ئێمەی خانمان بە تایبەت زۆر بەکاری ئەهێنین ئەویش لە کاتی پاکردنەوەی ماڵەکانە بۆ نمونە فاز بەکارئەهێنین بەبێ ئەوەی کە دەستکێش بکەینە دەستمان یاخود ڕەنگە زۆر کات تۆ چەنەها مانگ و ساڵە بە جۆرێک زاهی قاپەکانە شوی بەبێ ئەوەی کە دەستکێش بەکاربێنی لە پڕێکا کەی گۆڕی هەستەکەی کاریگەری هەبوو لەسەر دەست اینجا باسێکی ئەومان بوو کە با بزانین لە ڕووی زانستیەوە بۆ نمونە بەکارهێنانی فاست و زاهی و ئەم بابەتانە بەبێ بەکارهێنانی دەستکێش چ کاریگەریەکی نەرێنی لەسەر پێست دروست دەکات؟ هەموو پاکەرەوەکان کاریگەری نەرێنی هەیە لەسەر پێست. لەبەرئەوە ئافرەت کە بڵێین ئیشەکا لە ماڵەوە کە قاپەکانی شوا وەکو باست کرد ئەگەر بە ئاوی ڕووتیش بوو ئەبێ دەستکێشی لە دەست کا چونکە ئاوەکەش هەر ئەزێتی ئەو پێستی وشکەکاتەوە جا گەر بێ بە پاکەرەوەکان ئەوەیان هەر زۆر خراپترێکە هەنێ پاکەرەوەی بڵێین ئەمانەی ئێستا تازە بابەت پەیا بوون زۆر بە قوەتن ئەسیدە بە قوەتەکانن ئەمانە هەر زۆر ئەزێتی پێستەیە. هەر یەکسەر دوای بەکارهێنان هەست بە زبری پێست دەکەی بەڕاستی. بەڵێ لەبەرئەوە ئەبێت دایمە بە دەستکێشەوە بەکاربێنرێ هەنێ کەسێ خۆشی تۆزێ دەستی لەوانەیە ئەوانەی بەتایبەتی ئەکزیمایان هەیە حەساسیەتیان بە مادەی لاستیکی هینەکەش هەیە دەستکێشەکە ئەبێ جۆرێ دەستکێش بەکاربێنێ کە هەیە ناوەکەی لۆکەیە باشە و دەرەکەی نایلۆنەکەی ئەوانە بەکاربێنێ ئەگەر وانەکا پێستێکی ناڕەحەتی بۆ دروستەکا وشکە بێتەوە ئەکزیمای بۆ دروستەکا. دکتۆر وەڵا پرسیارێکم هەیە بۆ نمونە پێست کە وشک بوو و پشت گوێی خەی ئەگەری ئەوەی هەیە ئەم وشک بوونەوە ببێ بە نەخۆشیەک؟ تەبعەن وشک بوونەوەکە ئەگەر پشت گوێت خست زیاتر ئەبێ ئینجا پێستەکە لەوانەیە شەق شەق ئەبێ ئازاری بۆ دروستەکە خوروێکی زۆری بۆ دروستەکە هەنێ جار هەر ئەو خوروە زۆری کە ئیخورێنێ لەوانەیە دووچاری هەوکردنی بەکتریاشی بۆ بکات. باشە دکتۆر هەیە لە ڕۆژەکە چەند جارێک خۆیشۆ هەر خۆشتن بەڕاستی هۆکار نیە بۆ وشک بوونی پێست؟ خۆ یەکێک لەوانەی کە پێست وشکە کاتەوە زۆری تەڕیە بەڵێ ئەویش یەکێکە لەوانەی کە پێست وشکە کاتەوە بەڵام تۆ یەعنی ناتوانی بڵێی ئەو کەسە خۆی نەشوە خەڵک ئەڕواتە دەرەوە لەوانەیە هەیە ئیشەکەی بە جۆرێکە کە ئەڕواتەوە ماڵە ئیلا ئەبێ خۆی پشوات لەبەرئەوە ئەو کەسانە ئەبێ چی بکەن جارێ بۆ خۆشتن ئەبێت زۆر نەبێنەوە لە حەمامە لە دە دەقە زیاتر نەبێت. لفکە زبرەش؟ لفکەی زبرە هەر نابێ بەکاربێنێ شتێکی نەرم خۆ پاکردنەوەکە بە زبر و نەرمی لفکەکە نییە و دوای هەموو خۆشتنێکیش ئەبێ نەرمکەرەوە بەکار بێنێ. بۆ هەموو جسمی. مەبەستە لە کرێمە؟ بەڵێ. باشە. شێدارکەرەوە. دوێنێ تەوەرێکمان هەبوو باسی ئامێرێکیان دروست کردبوو، ئەو ئامێرە ئەیوت جێگرەوەی خاولییە. یانی باسی ئەوەیان کرد لە ڕووی تەندروستیەوە بەدواداچوونمان بۆ ئەم بابەتە کردووە کە خاولیش بۆ خۆی مەترسیەکی هەیە بۆ پێست نابێ ئەو لێخشانە هەبێ و جۆرێک لە شلە هەیە لە کاتی خۆشتنا پێست دەریە سوود بەخشە ئەبێ لەسەر پێست بمێنێتەوە ئەگەر بە خاولی بێ ئەڕوا هەر بەڕاستیش خاولی ئەوەنە مەترسیدارە بۆ پێست؟ خۆی خاولی ئەبێ نەرم بێت ئینجا ئەو لێک خشانە تۆزێ پێست وشکە کات یانی ئێمە ئەو مناڵانی کە ئەکزیمایان هەیە دایمە نەسیحەتی دایکەکەکەین ئەڵێین کە لە حەمام ئەیەن دەرەوە وشکی ئەکەیتەوە نابێ خاولەکەی ئاوا لێ بخەی ئاوا پێوەی بگرە دوایی لێی کەرەوە یانی نابێ خاولەکەشی لێ بخەی چونکە ئەوەش خۆی لە خۆیا تۆزێ وشکبوونەوەی بۆ دروست دەکات. زۆر باشە دکتۆر ئەو کەسانەی کە زۆر سەردانی مەلەوانگەکان ئەکەن بۆ نمونە ئەو کلۆرەی کە لە ناو ئاوەکەیە ئەمە چ کاریگەریەکی ئەبێ لەسەر پێست ئایا شێ بەهۆی ئەم کلۆرەوە وشکبوونەوە بەتایبەت لە پێستا دروست کا؟ بەڵێ. هەم وشکبونەوەی بۆ دروستەکا هەم لە هەنێ کەسا هەستیاری بۆ دروستەکا چونکە مەلەوانگەکان ئەبێ تیایا بێت بەڵام لە هەنێ کەسا هەستیاری بۆ دروستەکا وشکبونەوە ئەی عیلاجی ئەکەین بەڵام ئەڵێ کە ئەچمەوە بۆ مەلەوانگە وام لێیەتەوە. باشە هیچ ڕۆتینێک هەیە کەسەکە کە ئەنجامی با لە دوای ئەوەی کە چوو بۆ مەلەوانگەکان بۆ ئەوەی ئەم حاڵەتانە بەسەر پێستیا نەیەت؟ بەڵێ دوای ئەوەی کە مەلەکردنەکەی تەواوە بێ یەکسەر ئەبێ دوو شێ بکا خۆشی لە مەلەوانگەکان هەمووی تەبعەن دوو شیلەیە ئینجا ئەبێ ئەو کرێمی شێدارکەرەوەی کە هەیەتی بیبا لەگەڵ خۆیا هەموو جسمی ئەبێ لێی بات. کرێمی شێدارکەرەوە لە وەرزێک و بۆ وەرزێکی تر ئەگۆڕێ دکتۆرە یاخود کە زانیت کرێمێک بە پێستی تۆ ئەکەوێ ئیتر بەردەوام بی بۆ هەر چوار وەرزەکە؟ ئەتوانێ بەکاری بێنێ بەڵام ئەگەر زانی لە وەرزی زستانە ئەو شێدارکەرەوەیە کەمە بۆی ئەو وەختە ئەتوانین بۆی بکرێت بە شتێک کە زیاتر چەورێکەی تیابێ ئەمە بە تایبەتی لە پێستە وشکەکانە. باش دکتۆر دەرمان یان هەیە مەسەلەن نەخۆشی غودەی هەیە شەکری هەیە چارەسەری کیمیایی وەرەگرێ ئەمانە پێستیان وشک نابێ یانی بەشێک نین لەوەی کە دەرمانەکان یان ئەو چارەسەرانە هۆکار بن بۆ وشکبوونەوەی پێست؟ بێگومان هەنێ دەرمان هەیە هەر خۆی لە خۆی وەکو لایەنە خراپەکەی تەئسیرێ بێ لەسەر پێست هەنێ نەخۆشیش هەیە بۆ نمونە نەخۆشی شەکرە. ئەوانەی نەخۆشی شەکرەیان هەیە پێستەکەیان وشکە بێتەوە ئەوانەی کە هەنێ عیلاج وەرگن وەک ئەوانەی کە بۆ زەختە و کە وای لێ ئەکا زۆر میز بکات ئەمەش وای لێیە بڵین شلەمەنی لەشی کەم ئەبێتەوە ئەویش دووچاری وشکبوونەوە ئەبێ لەبەرەوە ئەوانە دایمە نەسیحەتیان ئەکەین کە بڕێکی زۆر ئاو و شلەمەنی بخۆن. باشە دکتۆر لە سەرەتایە باست لەوە کرد وتت هەندێک کات لەم وەرزەیە بەهۆی وشکبوونەوەی پێستی سەرەوە تەنانەت کڕێشیشمان تووشە بێت ئینجا ئەم کڕێشە بە تایبەت لە لای ئێمەی خانمان بە جۆرەها بابەت گەیشتووە پێمان کاتوانین چارەسەری کەین بۆ نمونە چین لە دوکانی جوانکاریەکانە جۆرە شامپۆیەک ئەکڕین ئەڵێن ئەمە بۆ کڕێش باشە ئەمە یەک دووەمیان لە ماڵەوە جۆرەها زەیت و کۆمەڵێک بابەت هەیە تێکەڵی یەکی یەکەین ئەڵێن ئەمە دیسان بۆ کڕێژ ڕەنگە باش بێت ئینجا پرسیارەکەی من ئەوەیە ئایا چارەسەرکردنی کڕێژ بەم بابەتانەیە یاخود نەخێر تۆ ئەگەر ئەتەوێت شامپۆیەک سوودی هەبێ بۆ کڕێشەکەت ئەبێ پزیشکێک بۆ بنووسێت و لە دەرمانخانەکانیشا وەرەگری نەوەکو لە دوکانێکی جوانکاری هەروا لەگەڵەوەشا ئەو تێکەڵانەی کە بەکارەیەنرێ ئەگەری هەیە سوودی هەبێ من سوودم لێ وەرگرتبێ بۆ تۆش هەمان سوودی هەبێ. بێگومان کڕێژ نەوعی زۆرە یەعنی کە تۆ ئەڵێی ئەو سەرە کڕێشی هەیە لەوانەیە کەڕوو بێ لەوانەیە ئەکزیما بێ، لەوانەیە سەدەفیە بێ، لەوانەیە ئەو کڕێشەیە کە وتمان لە وەرزی زستانە، ئەویش لە ئەنجامی ئەوەی چەوری ڕژێنەکان ئازا ئەبێتەوە چەوری زۆر دەرەکات و کڕێش دەرەکا. کەواتە ئێمە جۆرمان زۆرە، لەوانەیە چەنەها جۆری کەش هەبێت، ناتوانی بڵێ ئەو کڕێشە یەکسەر شامپۆیەکی بۆ بەکاربێنی، خۆ ئەبێ بزانی چییە ئەوە. هەر حاڵەتە و عیلاجی تایبەتی خۆی هەیە. واتە هەر ئەوە نییە کە بە پێستی سەرەکەوە بینی نەخێر هەر ئەوە نییە کە کڕێشەکە بینی ئیتر ئەمە شامپۆی کڕێشە لەوانەیە کەڕوو بێ خۆ بێ عیلاجی بکەی عیلاجی نەکەی لەوانەیە وای لێبێ مووەکان ئەوەرێ دوای تووشی ئیلتیهابات بێت لەوانەیە هەر مووشی لێ نەیەتەوە حاڵەتمان هەیە سەدەفیە وەکو باسم لەوانەیە ئەکزیما بێ لەبەرئەوە بێ پزیشک بیبینێ بەپێی ئەوە عیلاجی بۆ دانێت و شامپۆی بۆ دانێت شامپۆیە یان بە شێوەی عیلاجی ترە بۆی دائەنرێت تاوەکو عیلاج ئەبێ. ئەوەی کە باست کرد ئەو گیراوانەی کە خەڵک لە خۆیەوە ڕۆنی ئەوە و ڕۆنی ئەوە بەکارئێنرێ ئەمانە هیچ سوودێکی نییە چونکە لەوانەیە مەسەلا ئەڵێ ڕۆنی بایە یانی ئەو لە بایەمەکە وەری بڵێن ڕۆنی بایەمەکە بەڵام شەرت نییە پێستەکە بتوانێت ئەوە وەرگێ چونکە ئەو شتانی کە شەریکات دروستی کردووە وەکو دەرمان هەیە ئەمە بە جۆرێکە ڕاستە لە ڕوەکەوە وەرگیراوە. بەڵام بە جۆرێک کارلێکی لە کارلێکی لەگەڵا کراوە و گۆڕانکاری بەسەر هاتووە تا وای لێبێ پێستەکە وەری گرێت. هەنێ جار وەکو ئەڵێی ڕۆنی لێ ئەیەن، ئێ خۆی هەنێ کڕێش هەیە بەهۆی چەوری زۆرەوە دروست بووە، تۆ پێستەکە ئەوەشی چەوری زۆر لێ دەرەکا، جا تۆ ڕۆنیشی لێ ئەی حاڵەتەکە خراپتر جا ئەبێت. دکتۆر ڕەنگە هەموومان ئەوەمان بینیبێ لە social media یە زۆر کات لە پەیجەکانا ڕیکلامی ئەوە ئەکرێت ئەڵێ بە یەک جار بەکارهێنانی ئەم شامپۆیە 100% کڕێشی قژت نامێنێت تۆ تا چەند لەگەڵ ئەوەی کە وەکو پێشتر وتم پزیشک ئەم بابەتانە دیاریکە ئێمە بە ڕیکلامێک بە کوردەکەی خۆمان هەڵنەخەڵەتین بڵێین بە یەک جار بەکارهێنان ئەم کڕێشە نامێنێ. وەڵاهی بە یەکجار ئەبێ سیحر بێ ئەوە شتی وا نیە بە یەکجار یعنی بەداخەوە خەڵک زۆریش باوەڕ بەو ڕیکلامانە ئەکات و ئەوانەی لە social media هەیە نەخێر ئەوان هیچی ڕاستە ئەو ئەڵێ کڕێشی پێ ناهێڵێ ئەو باشە ئەزانێ کڕێشەکەی ئەنجامەکەی چیە و لە بە چ حاڵەتێکە وا ئەڵێ چاکی ئەکات ڕاستە هۆکارەکەی نازانێت هۆکارەکەی نازانێ لە خۆی لەبەرەوە نابێ باوەڕی پێ بکەیت. باش دکتۆر با باسێکی قڵیشی پاژنەی پێ بکەین ئەمە یەکێکە لەو گرفتانەی کە ڕەنگە زۆرینە ژنانی دووچاری بێت بە تایبەتی ژنان بەهەر بەڕاستی پەستان خستنە سەر پاژنەی پێ هۆکارە بۆ دروستبوونی ئەو قڵیشە یان هۆکاری تری هەیە؟ پاژنەی پێ کە ئەقڵیشێ پێستێکی ئەستوور دروست ئەکا ئینجا دوایی شەق ئەبات ئەمە هەنێ هۆکارە یەک لەوانە زۆری تەڕکردن یانی ماشەڵا ژنی ئێمە زۆری حەز لە ئیشی ئاوە. بەڵێ سۆندەیەک بەدەستیانەوە بگرن. نیوەی ڕۆژەکەی حەزەکە ئیشەکانی ئاو بێ ئەم فەترەی زۆرە کە قاچی لە ئاوایە ئەمە وای لێ ئەکا پێستەکە دووچاری وشک بوونەوە ئەبێ ئینجا زەختیشی کە لەسەر ئەبێ هەموو شوێنێک کە زەختی زۆر لەسەر بوو وردە وردە ئەو پێستە مردووانەی چونکە پێست ئەوە یانی خوێنی بۆ ناچێ دکتۆر؟ نەک خوێنی بۆ ناچێ خۆی پێست خۆی تازە ئەکاتەوە دایمە ئەو شوێنەی کە ئاوا زەختی لەسەرە پێستە بڵێین مردووەکان لەسەری ئەمێنێتەوە ئەو تەبەقە ئەستوورە دروستەکە کە تەبەقە ئەستوورەکە دروست بوو تەبەقێکی مردووشە ئەوە ئینجا شەق ئەبات. هەنێ جار وای لێ شەقەکە ئەوەنە بڵێ قوڵ ئەبێتەوە لەوانەیە ئەو کەسە خوێنیشی لێبێ هەنێ حاڵەتی تریش هەیە ئەوانەی کە ئەگزیمایان هەیە یا ئەوان بڵین ئەگزیما کە زیاتر لە قاچایە لە دەست و قاچایە یا ئەوانەی کە سەدەفیان هەیە جۆرێ سەدەفیمان هەیە تەنها لە دەست و قاچا دروست ئەبێ لەوانەشە ئەو حاڵەتە هەر زۆرە. یانی گەر حاڵەتێک هەیە خانمان ئەچن نازانم ئەو شتە چی پێڵن ئەوەی کە هەڵیەکڕێن پێدیکیور و مەنیکیور و مەنیکیور و ئەم بابەتانە باس ئەکەن. ئەوە بۆنی نۆکە. نە پێست پاککردنەوە با هەر وا ناو بنێین پێستەکە لێیەکەنەوە ئەیکڕێنن بە باشتێک و چەوریەک و شتێکی لێن ئەمە باشە یانی خانمان پێش وەخت ئەنجامی بەن پێ تۆڵی پێستەکە ئەمرێ وانیە؟ بەڵێ بەڵێ پێستێکی چاوەڕێ نەکەی خۆی خۆی فڕێ بە تۆ زووتر لای بەری خۆی خۆی فڕێ نایات ئەگەر عیلاجی بۆ نەکەی یا ئەوەتە هەنێک هەیە بڵێین هەنێ عیلاجی بۆ لێن ئەو پێستەی کە بڵێین مردووە ئەوەی بۆ لا ئەبەن بەڵام ئەمە ئەگەر هەر بەردەوام بێ وای لێتەوە لەبەر ئەوە هاوڕێیانم ئەڵێن بەردە ڕەشەکەش هەبوو جاران لە حەمامە وەبزانم ئەو بەڵێ بەڵێ بەردە ڕەشەکەشیان لێ ئەخست وەختی خۆی لە پێستە مردووەکە. جا ئەبێ چی بکا ئەو کەسە هەنێ عیلاجی تەبعەن ئێستا عیلاجی زۆر ڕێک و پێکەیە کە وای لێ ئەکا پێوتر keratolytic واتە بڵێن ئەو تەبەقەیە فڕێ ئەیا ئەنی ئەو کەسە ئەتوانێ ئەوە بەکار بێنێ هەتاوکو وای لێ پێستەکەی هی نەبێتەوە تەنک ئەبێتەوە ئەو پێستە مردووە فڕێ ئەیا یەتەوە سەر پێستە تەبیعەکەی خۆی ئینجا دوای ئەوە ئەبێ بە بەردەوامی کرێمی شێدارکەرەوەی لێ با چونکە ئەو ڕۆژانە قاچی تەڕ ئەکا ئیتر بەهۆی ئیشی باڵەوە بێ بەهۆی دەستنوێژەوە بێ ئەبێ بە بەردەوامی کرێمی شێدارکەرەوەی بۆ بەکار بێنێ بۆی نەگاتەوە ئەو حاڵەتەی کە وای لێ هاتووە. باشە جا ئەوە هەر هاوکات بۆ پرسیارەکەی ئاری ئێستا ئێمەی خانمان کە چین بۆ نمونە نینۆکمان چاکین لەگەڵ ئەوەشا بۆ نمونە پاککردنەوە بە تایبەت بۆ قاچەکانیش ئەنجام ئەدرێ لەم شوێنانەیە دکتۆرە زۆر کات ئەوترێ دەڵێن تۆ هەر ئەوەنە یەک جار ئەمەت پاککردەوە ئەم پێستە ئیتر فێرەبێت کە تۆ ئەو زیایی لێکەیتەوە بە تایبەتی بنی پێ ئەمە تا چەند ڕاستە ئینجا مە بەم شێوازەیە کە تۆ جارێک ئەنجامت دا ئیتر ئەڵێ پێشتر زۆر کێشەی نەبوو بەڵام لە دوای ئەوەی کە من ئەوەم کردەوە و پاککردنەوەم ئەنجام داوە ئیتر هەستەکەم زوو زوو پێویستی بەوەیە کە بەو شێوازە بیکەم وایە خۆی؟ خۆی پاککردنەوەکە ئەگەر زۆر ئاوا ئەستوور بێ ئەتوانی بیکەی قەیناکە بەڵام بە دوایە نە فێری نابێ ئەبێ چی بکەی پارێزگاری لێ بکەی نەیەڵی وای لێ بێتەوە شێدارکەرەوەی بۆ بەکار بێنی زۆر لە ئاوا نەبی ئینجا ئەو پێڵاوانەی کە لە پێشەکەی ناوەکەی نەرم بێ بە تایبەتی لە ماڵە یەعنی پێڵاوێکی لە پیا نەبێ ناوەکەی ڕەق بێ باش چونکە هەتا شوێنەکە زەختی زۆرتر لەسەر بێ ژێر پێکە ڕەقتر بێ. ئەو ئەستوریە زیاتر دروست دەبێت. دکتۆر زۆر کات بە تایبەت لەم وەرزانە کە ئیتر فەرش و کومبار لە ماڵەکانا ڕاخراوە زۆر کات هۆکارەکەشی ئەگەڕێنینەوە بۆ ئەڵێین ئەم فەرش و کومبارانە هۆکارە بۆی کە بنی پێمان بقڵیشێ لەم وەرزە ئەمە هیچ تەئسیر و کاریگەریەکی هەیە لەسەر ئەم بابەتە؟ ئەگەر فەرشەکەت نەرم بێ هیچ کاریگەری لەسەر نیە بەڵام ئەگەر کومبارێکی زبری ڕەق بێ ئەی چۆن گاریگەری لەسەر نابێ بەڵێ. باش جل و بەرگ با بێینە سەر لای جل و بەرگ لەم وەرزەیا خۆمان ئەپێچینەوە و زۆر جار بلوسی خوری لەبەرەکەین ئەو خوریە تۆزێک خوران دروست دەکا بۆ پێستمان باشترە ئەوانە بن لە زستانە بۆ پێست بۆ وشکی پێست یان جلوبەرگی لۆکە بن دکتۆر؟ بەڵێ تۆ تەبعەن لە زستانە خاسەن ئەوەی کە ئەچێ دەرەوە ئەبێ جلوبەرگەکەی گەرم بێ بەڵام ئەوەی موباشر بەر پێستەکەت ئەکەوێ ئەبێ جلی لۆکەی بێ 100% لۆکە واتە ئەو قوماشی فانیلەی کە هەیە لەبەرەوە ئەتوانی چی بکەی لەژێرەوە بلوزێکی فانیلەی تەواو لەبەرکەی ئینجا بەسەریا خورێکە لەبەرکەی بۆی خورێکە موباشر بەر پێستەکە نەکەوێ ئەگینا دووچاری خورانە ئەکات. هەندێک جار بەتایبەتی ناوچەی مل و ئەم بابەتانە کە گەرمە بێ هەستەکەی زیپکە و هەندێک گرێی زیا و ئەم بابەتانە دروست ئەکا ئەو پەیوەندیان بەم وەرزەوە هەیە پەیوەندیان بە گەرمای ئەم وەرزەوە هەیە؟ نەک گەرمای ئەم وەرزە ئەخە گەرمای ئەو بابەتەی کە ئەڵێم ئەی دایەپۆشی و ئارەقێکی زۆر ئەکەیتەوە. بەڵێ یەکێ لەو حاڵەتانەی کە زیپکە زیا ئەکا گەرمیە هەتا ئەو شوێنە گەرم بێ زیپکە زیاتر ئەبێت لەبەرئەوە بەتایبەتی ئەوانەی کە تا ئێرە لەبەر ئەکەن گەرم بێ بێگومان چەورێ ڕژێنەکان جارێکی ویش ئازا ئەبێتەوە دووچاری زیپکەی بۆ دروست دەبێت. زۆر باشە دکتۆر لە هەموو حاڵەتەکانا چ کاتێک گرنگە ئێمە سەردانی پزیشکی پسپۆڕ بکەین بۆ نمونە ئیتر هەر کە وشک بوونەوەیەکی پێستمان بینی گرنگە کە پزیشکێکی وەکو بەڕێزت بمان بینە یاخود چ کاتێک گرنگە بین بۆ لای ئێوە؟ خۆی هەچ گۆڕانکارییەک هەچ ناڕێکیەکت بینی لە پێستەکەتا ئەبێ لە پێستەکەیا لە قژا لە نینۆکە ئەبێ سەردانی پزیشک بکەی بۆی یانی تۆ لەوانەیە پەڵەیەک ببینی کڕێشێکی پێوەیە شەرت نیە ئەوە ئیلا وشک بوونەوە بێ لەوانەیە هەنێ حاڵەتی تر بێ لەوانەیە کەڕوو بێ لەوانەیە شتی تە بێ لەبەرەوە ئەگەر ناڕێکیەکت بینی هەچ حاڵەتێکی جیاوازت بینی ئەبێ سەردانی باشە بێ پزیشکی پسپۆڕ بابەتەکان یەکلایی کاتەوە یان زۆر کات ئێمە خۆمان بەداخەوە وا ڕاهاتوینە چین بۆ دەرمانخانەکان یاخود ئەو نۆرینگانەی کە لە کۆڵانەکانا هەیە حاڵەتەکەی پیشانەین شتێکمان بۆ نوسێت و بەکاری ێنین ئەمە تەندروستە بەڕای تۆ؟ نەخێر تەندروست نیە هەر یەکە و ئیشی خۆی یانی ئەوە تەنانەت دکتۆری بەشێکی کەش ناتوانێت یعنی بۆی نییە تەشخیسی شتێکی کە بکە هەموو حاڵەتێک هەموو بەشێک پزیشکی پسپۆری خۆی ینی تۆ پێستەکەت نەخۆش ئەبێ پسپۆری پێست تۆ ببینێ نەک بچی بۆ نۆرینگەی هەر ئاوای پیشانی بێ ئەو چوزانێ ئەوە شارەزایی یان زۆر کات دکتۆر لەگەڵ ڕێزم ئێمە خۆمان بووین بە دکتۆری خۆمان جارێک من سەردانی بەڕێزتم کردووە جۆرە دەرمانێکە بۆ نووسیوم بەو دەرمانە باش بووم جارێک تر بەکاری هێنمەوە مەرجە هەر بە هەمان دەرمان باش بووم یاخود ڕەنگە حاڵەتەکەی من ئێستا قورستر بێ وەک لە یەکەم جار کە هاتووم بۆ لای تۆ. لەوانەیە وابێت شەرت نیە ئەو حاڵەتی تۆ پێشوو هەبێ دوایش ئەگەر تووشی بوو هەر عەینەن شت بێ لەوانەیە ئەمەیان بابەتێکی تر بێ جۆرێ عیلاجی تری بوێ لەبەرئەوە هەچ حاڵەتێکت بینی بڵێین گۆڕانکاری بوو ئەبێ پزیشک بتبینێ. دواین پرسیاری من دکتۆر ڕێنماییمانەکەی بەردەوام کرێمی شدارکەرەوە لەم وەرزەیا بەکاربێنین بۆ هەموو پێستێک بۆ هەموو کەسێک؟ بۆ مناڵیش لەم وەرزەیا بۆ هەموو تەمەنێک بۆ هەموو کەسێک ئەبێ شێدارکەرەوە بەکاربێنێ بەڵام بەپێی پێستەکەی ئەبێ بەکاری بێنێ. بۆ هەموو کەسێک پێویستە چکە پێستەکە وشک ئەبێتەوە ینی تەنانەت لەو خانمانەی کە لە ماڵە ئیشەکەن یا ئەوانەی کە خۆیان پێستیان وشکە و دەست و پلیان وشکە بێتەوە ئەنی فێرمان کردوون ئەڵین شێدارکەرەوەکەت لە لای دەستشۆرەکەتەوە دانێ هەموو وەختێک کە دەستشت ئەبێ بەدوایە شێدارکەرەوەکەی لێ بی بۆی دووچاری نەبی. باشە سابوون یان ئەو بابەتانەی کە سائیلن کامیان باشترە بۆ ئەوەی کە دەستی پێ پاکەنەوەی پێی بشۆین؟ خۆی ئەوەی کە سائیلە ئەوە ئەو تەبەقە چەورەی کە پێستت کە بە تەبیعی خۆی دروستی کردوە لای نابات لەبەرئەوە ئەوەیان باشترەکە هەندێک سابوونی شێک ئەوە ئەکات بەڵام ئەوانە بڵین چەند بابەتێکە کەمە بەس بە عام سابوونە شلەکان باشترەکە. دکتۆر نیاز ئەحمەد پسپۆڕی نەخۆشەکانی پێست و جوانکاری زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ زانیاریەکانی بەڕێزت دکتۆرە گیان ماندوو نەبی دەست خۆش.